دیارە هیمەتێک کرا لە پەرلەمانی عێراقا بە تایبەتی پەرلەمانتارەکانی کەرکووک هیمەتێکیان کرد لەگەڵ ئێمە توانیمان 50 ملیار بۆ 2019 تەسبیت بکەین بۆ میزانەی 140. ئەوە تەنها بۆ کەرکووک نەبوو، بۆ هەموو عێراق بوو، واتە بۆ هەموو ئۆفیسەکانی عێراقا. ئەمانەی کە ئێستا ئیبینی ئێمە چەک تەوزیعەکەین 230 چەکە، ئەم 230 چەکە هی کۆنە کاتی خۆی هی 2013 ئەمانە موافقاتیان نەبوو، کۆی ئەم موافقاتانە کە نەخۆش و پەککەوتە و شەهید و ئەو جۆرەشتانە بوون ناردوومان بۆ بەغا کە هاوکاری بکرێن، بەغا پارەی بۆ سرف نەکردن ئەو کاتە. ئێستا لەو پارێ لەو بڕە پارەیە کە 15 ملیاری گەشتۆتە دژنەی 140 لەوە هەنێکمان بۆ سرفەکەن، کۆی گشتی 500 بوو، بەڵام 500ەکەشیان بۆ نەکردین، 230 چەکیان بۆ کردوین، 230 چەکەی سەگەشتۆتە دەسمان و ئێمە لە ڕۆژی یەکشەمەوە خەریکی دابەشکردنی ئەو چەکان. پێی قسە ئومێد هەیە تەنها بۆ ئاوارەشە، نەک بۆ لایەنێکی تریا بڵین بۆ وافدین و بۆ عەرەبی هاوردەبێ، ئەمە تەنها بۆ ئاوارەیە.